بە دەسمە برا بە دەسمە، بە دەسمە برا بە دەسمە، ئەمڕۆ گسگ بە دەسمە، خۆم ستۆدیۆ ئەماڵم، قەزای لا سەر و ماڵم، خۆم ستۆدیۆ ئەماڵم، قەزای لا سەر و ماڵم، بە دەسمە برا بە دەسمە، بە دەسمە برا بە دەسمە. دەستت دەشکێنم ئەوە بجوڵێنی. ئێ باشە بۆ هاتیەکە. جوان جوان تەواو بگری خۆ بتەکێنە دەی. باشە باشە تەواو ئەگری. دەی ئیشم پێ بکە دەی بگری. تەواو گریا؟ کاکە بەرزان تەواو بوو. تەواو قەپۆزت دەشکێنم لە خۆتەوە بگری. چییە چییە دیسان؟ ئەرێ بەرزان. ئەرێ کاک موزیع. ئەرێ بووە دەستی کردەوە بە زیڕوور چییە بووە؟ ئەرێ کاک موزیع تۆ دەمێکە ئەو قەناتە ئەگێڕی و خەڵک مقابەلە ئەکەیت و دنیا زۆر دیوە. ئێوە. بە حەیاتی دیوتە کەر فیل بجوڵێنێ؟ چۆن چۆن چۆن؟ ئەم کەرەی برام یەک جوندی حەرەکەت پێ نەکردوە فیل ئەجوڵێنێ من ئەڵێم فیل کەر ئەتوانێ بیجوڵێنێ؟ ئا تۆ پەلە مەکە یەواش کە جارێ با بچمەوە ناو ستۆدیۆکە و بڕۆمە بەردەم مایک و شتەکان ئەم مەوزوعەی تۆ باست کرد مەوزوعێکی زۆر موهیمە وروژان تێم گەیەنە تێ ناگەم چۆن یەعنی وتی کەر فیل بجوڵێنێ؟ ئەڵێم ئەڵێم حەرەکەی بە جوندی نەکردوە هیچ هیچ ئەم بێ عەقڵە فیل ئەجوڵێنێ منیش ئەڵێم کەر ئەتوانێ فیل بجوڵێنێ بەبێ ئەوەی جوندی جوڵابێ؟ ناوەڵا نابێ ئەحە چوار پێ حەیوان هەی کەر چۆن شتی وا قۆڕەکەی چۆن لە خۆتەوە فیل ئەجوڵێنێ؟ ئێ کاکە ئەیجوڵێنم من غەزەبم غەزەب فیل ئەجوڵێنم و تەواو. دەمت ئەشکێنم کورە نابێ نابێ بێ ئەقڵ واز بێنە بەرزان نەیەڵیت ڕۆڵە گیان ئەحە فیل ڕۆژی 200 تا 300 کیلۆ خواردن و خواردەمەنی ئەخوات یەک دیناریشی پێ نیە هەر گیرفانی نیە بێ ئەقڵ. ئینجا من عیلاقەم چیە ئەڵا ئەگەر 2000 تەنی ئەخوات وەڵاهی من هەر ئەیجوڵێنم. وزبە وزبە شتی وا ناکەی خۆ بە کەرێتی نابێ کاک موزیع. بەڵێ. من ئەڕۆم هینەکەم ئەچم ئەو شتانە لەگەڵ دایکمایەنمەوە بایەعی وەرگرتووە. ئێ. ئاگات لەم یاریە بێ ئامانەتی تۆ ئەم شەترەنجە نەیەڵی ئەمە فێڵم لێ بکا. یەک دەنە خەمت نەبێ بڕۆ بەجێ بێڵە بۆ خۆم بەرزان ئەها. یەک ئیشی قۆڕ بکەی ئەحە نیە دوایی هەمووی بۆ ئەگێڕمەوە. ئەو تۆ پێنم ئەها من ئێستا ئەڕۆم باوکم گوناحە دوایی بەتانیەکی پیا بە با شەحنی تەواو وەرگرێ. بۆ باوکم موبایلە؟ قسە قورتە. گوناحە هیلاکە بێ لە بەیانیەوە تا ئێستا جوان دایپۆشە با سەرمای نەبێ باشە خاڵە موزیع نەیەڵی. نا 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 بڕۆ خەمت نەبێ بەرزان یەک ئیشی غەڵەت بکا هەمووی بۆ گێڕمەوە چۆن ئێڵم. خاڵە موزیع ئەڵێم ئا. ئەحێم دا پیاو بابا ئەو فیلە بجوڵێنم. نەکەی هەتیو پێم نەوتی غەژمەکە عەیبە عەیب مەکە ئیشی قۆڕ مەکە ئەحا. ئێ دە باشە خاڵە موزیع خۆ کاکە بەرزانی لێ نیە دە با هەر تۆز گزی لێ بکەم زۆر خۆشە. بە بیلاهی دەستی بۆ بەری بۆیە گێڕمەوە تێگەی؟ دە بە قەبری دە بە قەبری ئەو باوکە بە بێ بیجوڵێنم باشە ئەها گوێ بگرە ئەها بە قەبری ئەو باوکەم کە خەوتووە ئەبێ بیجوڵێنم. ئەوە چەندە هەتیوەکەرە خۆ من هێشتا نەمردووم ئەم قەبری باوکم قەبری باوکمە لە چییە بە خۆت و دایکتەوە بە قوربانم بن. ئەگرم خاڵە موزیعەی وازمە لێ نەیانێ لەو زاخەوە پێ بەڵێ کەری ئەژمێ یانی کەری دووقات. بێدەنگی کە ئاغا بێدەنگی کە مێشکی بردین نایەڵێ ئێمەش ئیشەکەمان بکەین بێدەنگی کەم کەرە. ئەرێ کاکی موزیع بۆچی پێی ئەڵێی کەرە؟ بۆ؟ خوا بیکا بە قوربانی کەر. ئەزانی لەو ڕۆژەوەی کە سعری بەنزین و گاز و نەوت زیایی کردووە کەریش چوار قات و پێنج قات سعری زیایی کردووە؟ تخوا بە ئیسراحەت ئێمە ئەمانە تۆزێکە خاڵیش بێ یەکسەر بەراتر ئیجا خۆزام تۆش تاقەت لێ ئەڵێ عەقڵا بەخێر بێی. بەرە بەرە ئەحا. خاڵە گیان. سلام علیکم چۆنن باوکەکەم؟ بەخێر بێی خاڵە گیان. ئەحمەد جان چۆنی؟ بەخێر بێی دەستت چاکی ماچ. بەقوربانە بم. ئەحواڵێ باش. ئەوە قوربانە بم. چاکی ڕۆڵە. نەبوو. بەخێر بێی ئاخۆ. ئەوە نەرمی لە کوێ ڕۆڵە؟ وەڵا خاڵە گیان دایکم چوو بایەعیکە وەرگرێ لەگەڵ نوقڵ بۆ جەژن. ئۆهۆ نوقڵی جەژن نەبرایەوە؟ ئەی چۆن ئەی خاڵە ئەمە دوو سێ ڕۆژی تر جەژنە ئەی ئەو میوان و دراوسێیە نەیەن ئەڵێن تەق تەق ئەحا ئەو نوقڵەمان بۆ بێنە. بەخوا ڕۆڵە ئەم نوقڵی جەژنە شتێکی زیایە هەر هەموو جەژنێک دە دوانزە تەن نوقڵ لەم شارە بە هەدەر ئەڕوا ئەم ئەیابە و ئەو ئەیابە و هیچ ئیستیفادەیەکی نیە نە بەخوا. خاڵە گیان. ئێمە قسەیەکمان هەیە بە ساڵی مەرحەبای باوکم ناکا کەچی جەژن یە بۆ ئێرە بۆ نوقڵەکە داش نانیشێ دا داشنیشێ قەی ناکا. کاکە عەبە بەخێر بێیت. خۆش بی یاخوا کاکی مزیا چۆنی باشی شکور. تۆ چۆنی؟ ئەحواڵێ؟ وەڵا باشم ئەی تۆ؟ ئەرێ کاکی مزیا. ئا. ئەم کلکە چیە بە ئا بەم تەنیشتەوە؟ ئەوە هینی ئەو گسکەیە بەڕاستی ئەزانیشی کاکە عەبە تۆزێ ناو ستۆدیۆکەم پاکردەوە چونکە ئەم ئەنفلۆنزا دوابڕاوە لە ناوایە هینی هین هی ئەم باڵندەیە لەبەر ئەوە ئەبێ تۆزێ تۆزێ خۆمان پاکوتەمیز ڕابگرین خوانەخواستە نەک توشی بەڵایەک ببین. ئەی جا کاکە گیان خۆ تۆ لە دەواجنا نی تۆ لە ستۆدیۆی. ئێ فەرقی چیە خۆ ئەو میکرۆبە جاری وایە شۆلەکە و بۆلەکەش نقڵێکە کاکە عەبە نا نا پاک و تەمیزی زەروریە. ئەرێ کاکی موزیع بەڵێ. لەباتی ئەم ئەنفلۆنزا و شتە و ئەم ئەخبارە ناخۆشانە دوو خەبەری خۆشمان بۆ بگێڕەرەوە. خەبەری خۆشی چی بۆ بگێڕمەوە بێ قەزابی ئەمڕۆ قەناتەکەمان هەموومان خەریکی تەنزیفات و شتی واین هەرچی پێی بڵێی خەبەر لامان نیە بەخوا. ئەی خاڵە موزیع من خەبەرێکت بۆ بگەڕێنمەوە. ئادەی ئەح بزانم چیە. ئێمە لە مەکتەب نیە لە مەکتەب ئێ. مامۆستایەکمان هەیە کە نایەتە سەر سنفەکەی ئێمە ئێ. بە ئێمە ئەڵێ بنوون کە ئێمەش ناچین بنووین ئەگەڕێ بەسەرمانا ئنجا بە دزی ئێمەوە پاروە کەبابە یا بە مناڵەکەی خۆی. بۆ ئەحە مامۆستاکەتان کوڕەکەی تەلەبەیە لەگەڵ ئێوە؟ ئەرەوەڵا لەگەڵ ئێمەیە لەلەلا بۆ خیر بۆ پێو ناخۆشە. ئێ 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 ئێ. ئەرێ ئەحمە ڕۆڵە گیان ئەمە چی ئەم درێژ دادڕێ مێشکی خستمە خوارەوە کوڕەکەم دە بیگۆڕە لای بە. ئیجا کاڵا بە من کۆنترۆڵم لە کوێ بوو؟ ئەی. ئەی کۆنترۆڵەکە لە گیرفانی باوکمە، باوکم لە ئێمە ئەمین نییە لەوە ئەترسێ بیخاتە سەر شەڕە شیرەکە. دە بەسە هەتیو سری ماڵ هەڵمەماڵە ها وای گۆڕم ئەه. درێژەی دەنگوباس و لە چوارچێوەی گۆڕانکارییەکانی کابینەی حکومەتی تەنجانیقادا، سەرۆکی ئەو وڵاتە بڕیاریدا وەزیری کارەبای تەنجانیقا لاببات و بیکا بە وەزیری ئۆقیانووسەکان. ئا چۆن چۆن من مەشغولی ئەحمەو بووم تخوا ئەگەر ئەم ئیخبارەیەم ئەخیرە دووبارە نەکەیتەوە. کاکە عەبە بۆ خەڕەکە دووبارەی کەمەوە چیە؟ ئاخر ئاگام لێ نەبوو ئاگا. باوکی من وەزیری کارەبایان لابردووە هی تەنجانیقا کردویانە بە وەزیری ئۆقیانوسەکان و تەواو. حەی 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 ئەرێ تۆ ئێمە بە چی تێئەگەی تەنجانیقا ئۆقیانوسی کوا هەتا وەزیری بۆ دانێن. ئێ خۆ کارەباشیان نیە وەزارەتێکی گەورە و گرانیان بۆ داناوە بێ قەزابی. ئەی لە خاڵە عەبەم وەڵایی من ئەزانم تەنجەنیقیا لە کوێیە. ئەی ئافەرم ئەحە بەڕاستی بلیمەتی. ئەرێ ئاغا تۆ بۆ ئەمەنە فەقیر و ساویلکەی؟ بۆ فەقیر و ساویلکە؟ کەریش بە کەرێتی خۆی ئەزانێ تەنجانیقا لە کوێ ئافەرم ئافەرمی چیتە؟ ئەی دە باوکە ئەمە چیە؟ ئەی دە بیگۆڕە بیخەرە سەر ئەفلام کارتۆنی سپایدەرمانەکە حەزم لەوەیە. وەڵایی ڕاست دەکەی دە بەسە ئیتر بیبرەرەوە جەنابی ناموزی ئەم فڵقە فڵقە لە چیە؟ وەڵایی بیگۆڕم. شەرتە وە گازیز مەدە دەست لە ئەژنۆ بەرنەم بۆ دڵی وێڵ و غەریبم دائیما بگریم بەزار. شەرتە وەک فەرهاد ئەی لەیل ئەی لەیل قوڵنگی یادی شیرین هەڵگرم هەڵگرم تا بە یادی لەیلەوە ئەمنێنە گۆڕی تەنگ و تار ئەی لەیل ئای ئەی لەیل ئاخ وە لەیلەکەم ئەی گیان. باوە ئەوە ئەو قەناتە قەناتی کوێیە؟ قەنات حەسیرەکەم حەیاتم قەنات حەسیرەکە. ئەها ئەڵێ قەناتی حەسیرەکەم. ئەرێ باشە زەحمەت نەبێ بۆ رەش و رووت و ئاوا بێ جل و بەرگن بۆ؟ ئەی حەیاتم ئێوە وەزعی ئێمە نازانن نازانن چیمان بەسەر هات. باشە کاکی مزیع. بەڵێ. ئێوە بەو هەموو هەوڵ و خەبات و تێکۆشان و تەزحیەدانەوانێ تا ئیستا لەم هەموو مساعداتە دەوڵەتی و شتانە هیچیان بۆ نەکردوون؟ نە بەسەری تۆ یەقل یەقلمان هیچ وەرنەگرتووە. تۆ بزانە ئێمە ئەوەتەی سەد ساڵە ئەم حکومەتانەی یەک لە دوای یەک هاتوونەتە سەر حوکم لە بەغا هەر قوڕیان کردووە بەسەر ئێمە و ئێمەیان دەربەدەر کردووە و خەڵکی تریان هێناوەتە ناو ئێمە ئنجا دوای ئەوە بە واستەی ئەو نەوتەی ژێر ئێمەوە ئا ئاوا ئەم عێراقە پێگەی و دەوڵەمەند بوو کەچی بۆ خۆمان نەبوو حەیات. ئەی باشە کاکی خۆم چاوەڕوانی چی ئەکەن؟ وەڵا چاوەڕوانی خوا و ئەم قەرار سەوچلە ئەکەین حەیاتم.